ماترسیەکانی تیرۆر و بڵاوبوونەوەی بیری توندڕەوەی لە هەرێمی کوردستان وای کردووە سەر جەمچین و توێژەکان بێنە سەر خەت و هەوڵی دانانی نەخشە ڕێگەیەک بدەن بۆ دوورخستنەوەی هەرێم لەو هەڵمەتە نەخوازراوەی توند و تیژی کە ڕووی تێدەکات. لەو چوارچێوەیەشدا ناوەندی ڕاگەیاندنی یەکگرتووی ئیسلامی لەژێر ناونیشانی یەخستنی هەوڵەکان بۆ ڕووبەڕووبوونەوەی توند و تیژی و تیرۆر سیمینارێکی بۆ چەند بیرمەند و توێژەرێک ئەنجامدا. بتوانین ئەو هەوڵ و تێڕوانینە جیاجیانی کەوا هەیە بۆ دژایەتی کردنەوەی خۆت ڕووبەڕووبوونەوەی ئەم جۆرە فکرە لە تیرۆر و لە توند و تیژیە هەموویان یەک بخەین و پێکەوە بە یەک هەڵوێستەوە بۆ ڕووبەڕووبوونەوەی شەڕی داعش و تیرۆر و توند و تیژی بە هەمان شێوە بە هەمومان ئەکرێ بە ڕاجیاجیاکان ئەکرێ پێکەوە بتوانین ئەو هەڵوێستانە یەک بخەین و بخەینە وەرەقەی کار و بۆ ئایندە ئیشی لەسەر بکەین. هەرێمی کوردستان دوای سەرهەڵدانی شەڕی داعش مەترسی زیاتری بڵاوبوونەوەی بیری توندڕەوی لێدەکرێت و مامۆستایانی زانکۆ و ڕۆشنبیرانیش پێیان وایە پێویستە لە ئێستاوە هەموو لایەنە پەیوەندیدارەکان هەوڵەکانیان بخەنە گەڕ بۆ ئەوەی هیچ کاتێک بیری توندڕەوەکان نەتوانن لە هەرێم بڵاوبوبنەوە و گەشە بکەن. هەرێمی کوردستان لەبەردەم هەڕەشەی توندڕەویدایە و دیاردەی توندڕەوی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەمڕۆ بەشێوەیەکی بەربڵاو بڵاوبووەتەوە بۆیە هەموو ناوەندە سیاسیەکان پارتە سیاسیەکان و هەروەها سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان زەرورە بە هەموو بوارەکاندا لە توێژینەوە بە دواداچوون دابێ لە گفتوگۆ و دایالۆگ دابێ هەتاوەکو هەموو لایەکمان بتوانین کوردستانێکی ئارام ژینگەیەکی ئارام حکومڕانێکی تەندروست بەرهەم بهێندرێ. پێویستەکە هەموو لایەنە سیاسیەکان هەرێک و لە ئاسی خۆیەوە بە تێڕوانینی خۆی و ڕۆشنبیران و ئەکادیمیەکان ڕێبکەون لەسەر نەخشە ڕێگایەک بۆ شێوازی بەرەنگاربوونەوەی توند و تیژی و تیرۆر. وەکو هەرێمی کوردستان لە داهاتووە چۆن کۆمەڵگەیەک دروستەکەی کە تیایە توند و تیژی و تیرۆر دوو دیاردەی بن لە کەمترین ئاستا بن لە نزمترین پێوەردا تەماشا بکرێت. لە ئێستادا ڕۆژهەڵاتی ناوەڕاست بە گشتی لەژێر هەڕەشەی گروپە توندڕە و تیرۆرسەکاندایە کە بە ناوی جۆراوجۆر دەیانەوێت بوونی خۆیان بسەپێنن و لە هەرێمیش لایەنە ئیسلامیەکان هەوڵەکانیان بۆ هەڵماڵینی ڕووی ڕاستی ئەو گروپانەی بە ناوی ئیسلامەوە خۆیان دەناسێنن خستووەتە گەڕ و بە پێویستی دەزانن سەرجەم لایەنەکان هاوکار بن لە ڕووبەڕووبوونەوەی پەڕگیری لە کۆمەڵگادا. کارزان تارەکەناڵی ئاسمانی پەیام سلێمانی.